لە حەدیثێکا، حەدیثەکە ئیمام ئیبن حیبان ئەیگێڕێتەوە، شێخ ئەلبانی ئەفەرمێ صەحیحە، ئەفەرمێ خوای تەعالا فەرمووی، پێغەمبەر فەرمووی، خوا فەرمووی، یەعنی حەدیسەکە حەدیسێکی قودسیە، ئەفەرمێ خوای تەعالا فەرموویەتی حقت محبتی علی المتحابین فی، مەحەبەتی من واجب بوو لەسەر کێ؟ بۆ ئەوانەی کە لەبەر خاتری من یەکتریان خۆشەوێ، وحقت محبتی علی المتناصحین فی، مەحەبەتی من و خۆشەویستی من واجب بوو بۆ کێ؟ بۆ ئەوانەی کە لەبەر خاتری من ساغن لەگەڵ یەکا، ئامۆژگاری یەکتری ئەکەن، درۆ ناکەن لەگەڵ یەکا، فێڵ ناکەن، یەکتری ناخەڵەتێنن، تەناسوح ئەوەیە، ساغە ساغ. وحقت محبتی علی المتزاورین فی، مەحەبەتی من واجب بوو بۆ ئەوانەی لەبەر خاتری من سەردانی یەکتری ئەکەن، وحقت محبتی علی المتباذلین فی، مەحەبەتی من واجب بوو بۆ ئەو کەسانەی کە لەبەر خاتری من شت ئەبەخشن، بەخشیندەن بۆ یەکتری شت ئەبەخشن، وهم علی منابر من نور، تەماشاکەن براینە تەماشای ئەم پلە گەورەیە کە. ها لە کوێ؟ ئەوانە هەن لە کوێ؟ علی منابر من نور، مینبەریان بۆ دیاری کراوە لە نور. یغبطهم النبیون والصدیقون بمکانهم، وەڵڵا پێغەمبەران ڕاستگۆیان حەسوودیان پێ بن. ئەمەنە شوێنیان بەرزە، ئەمەنە شوێنیان جوانە. خۆشەویستی ئەبێ لەبەر خوا بێت، دوای ئەوە یەکتری ڕاکێشێ بۆ لای تاعەتی خوا، هەر کاتێ گەیشتە مەعسیەت ئەبێ دوور بگریت، تۆ حەز ناکەی مادام کابرات لەبەر خاتر خوا خۆشویست ئەگەر غەڵەتێکیشی کرد پێی بڵێ با ڕات نەکێشێ تۆش بووە بۆ گوناح. ساغیش لەگەڵ یەکا نەسیحەت و تەناسوح ئەوەشێ شروتی برایەتیە، شروتی خۆشەویستیە لەبەر خاتری خوا. من و تو کە یەکمان خۆشوێ با لەبەر خاتری خوا نەسیحەتی یەکتری بکەین، لەبەر خاتری خوا ئامۆژگاری یەکتری بکەین و ئەبێ ئەو کەسەشە کە ئامۆژگاریتەکا لەبەر خوا خۆشت بوێ براکەم. ئیسە تۆ منت لەبەر خاتری خوا خۆشویست، لەبەر خاتری خوا هاتووی بۆ موتارە کە گوێ لە من بگری، دەی ئەبێ قسەکانی منیش قبوڵ بکەی. بە تایبەت ئەگەر قسەکانم ئایەت و حەدیس بن، ئەگەر ئایەت و حەدیس نەبن، ئەگەر رێنمایەکی خراپ بێ. ئەگەر ئامۆژگارێکی خراپی وەڵا لێمی وەرمەگرە دەستیش ماچەکەم لێمی وەرمەگرە بەس کە ئامۆژگاریەکی چاک بوو هەوڵدە من نایەژم 100% تۆ پێتەکرێت جێبەجێی کەی بەس هەوڵدە ئەگەر هەوڵ نەدەی گوناحبارەبی.